دوای نزیکەی هەفتەیەک لە کوژرانی قاسم سولەیمانی، زانیاری جیاواز سەبارەت بە ئاشکرابوونی وردەکاری سەردانەکەی بۆ عێراق بڵاودەکرێتەوە. هەندێک میدیا باس لە بوونی سەرچاوەی سیخوڕی لە ناو فڕۆکەخانەی بەغدا دەکەن. هاوکات ژمارەیەک ئەگەر و زانیاری دیکە لەبارەی چۆنێتی ئاشکرابوونی سەردانەکەوە بڵاوکراونەتەوە کە لەم ڕاپۆرتەدا سەرجەمیان دەخەینەڕوو. نزیکەی هەفتەیەک بە سەر کوژرانی قاسم سولەیمانی تێدەپەڕێت، بەڵام تا ئێستا پرسیاری ئەوەی کە چۆن وردەکاریی سەردانەکەی سولەیمانی بۆ ئێراق کەوتووەتە دەست ئەمریکییەکان، بێ وەڵام ماوەتەوە. سولەیمانی پاش ئەوەی دەگاتە فڕۆکەخانەی نێودەوڵەتی بەغدا، لەگەڵ سەرنشینەکانی دیکەی فڕۆکەخانەکە ناڕوات و بە ڕەسمی داخڵی ئێراق نابێت. مەهدی موهەندیس جێگری سەرۆکی دەستەی حەشدی شەعبی و پاسەوانەکانی دەڕۆنە لای فڕۆکەکە و لەوێوە سولەیمانی و هاوەڵەکانی هەڵدەگرن. ئۆتۆمبێلەکانی سولەیمانی و مەهدی موهەندیس تەنها پاش ئەوەی چەند مەترێک لە فڕۆکەخانە دوور دەکەونەوە دەکرێنە ئامانج و سەرجەمیان گیان لەدەست دەدەن. خێرایی بە ئامانجگرتنی قاسم سولەیمانی ئاماژەن بۆ ئەوەی کە ئەمریکا زانیاری وردی لەسەر هاتنی ژەنەڕاڵە ئێرانیەکە بۆ ئێراق هەبووە. تا ئێستا چەند پێشبینی و شیکاری و لێکدانەوەیەک بۆ پرسی دزەپێکردنی وردەکاریی سەردانەکەی ژەنەڕاڵ سولەیمانی بۆ ئێراق خراوەتەڕوو. ڕاستەوخۆ لە ڕۆژی کوشتنی فەرماندەی پێشووی فەیلەقی قودسی سوپای پاسداران، دەزگای هەواڵگری ئێراق دوو کەسی بە ڕەگەز سوری و ئێراقی لە تیمی فڕۆکەوانی ئەو فڕۆکەیەی کە سولەیمانی پێی هات بۆ بەغدا دەستگیر کرد، بە گومانی ئەوەی کە ئەم دوو کەسە زانیاریەکانیان بە دەزگای هەواڵگری ئەمریکا گەیاندووە. هەروەها دەزگای هەواڵگری ئێراق لێکۆڵینەوەی وردی لە کارمەندانی فڕۆکەخانەی نێودەوڵەتی بەغدا دەستپێکرد، گەرچی تا ئێستا نە ئەنجامی لێکۆڵینەوەکان بڵاوکراوەتەوە و نە بەرپرسانی ئێراقیش پشتڕاستی هەواڵەکەیان کردووەتەوە، بەڵام زانیاریەکان ئاماژە بەوە دەکەن کە ئەو دوو کەسە سیخوڕ بوون و چرکە بە چرکە زانیاریەکانیان بۆ دەرەوەی فڕۆکەخانەکە گواستووەتەوە. لەلایەکی دیکەوە ڕۆژنامەی ئیندیپێندنتی بەریتانیش لە سەر زاری ماڵپەڕێکی ئیسرائیلییەوە نووسیویەتی، دەزگای هەواڵگریی مۆسادی ئیسرائیلی لە سەر سەردانەکەی قاسم سولەیمانی زانیارییان بە دەزگای هەواڵگری سی ئای ئەی ئەمریکی داوە. ماڵپەڕە ئیسرائیلیەکە لەسەر زاری چەند بەرپرسێکی مۆسادەوە زانیاریەکانی گواستۆتەوە و ئاماژەی بەوە کردووە، ئیسرائیل خۆی لە سوریا دەیتوانی قاسم سولەیمانی بکوژێت، بەڵام بەهۆی نزیکی جوگرافی لە ئێرانەوە دەستی بۆ وەها کارێک نەبردووە و هەموو ئەو زانیاریانەی کە لەلای بووە بە سی ئای ئەی بەخشیوە. مەرجیشی ئەوە بوو کە ئۆپەراسیۆنەکە لە سوریا ئەنجام نەدرێت تا گومان لە دەستهەبوونی ئیسرائیل لەو کردەوەیە نەکرێت. ڕەنگە ئەمەشیان لای ئێرانەکان پەسەندکراوترین بێت، کاتێک سەرەڕای ئەوەی ناتانیاهۆی سەرۆک وەزیران ڕەتی کردەوە ئاگاداری کوشتنی سولەیمانی بن، بەڵام سوپای پاسداران لە بەیاننامەی هێرشەکەی بۆ سەر بنکەکانی ئەمریکا ڕایگەیاند، بە هیچ شێوەیەک ڕژێمی ئیسرائیل لەم تاوانە جیا لە ڕژێمی تاوانکاری ئەمریکا نازانن. هەروەها حیشمەتوڵڵا فەلاح پیشە، ئەندامی لیژنەی ئاسایشی نەتەوەیی و سیاسەتی دەرەوەی پەرلەمانی ئێران، بە ئاژانسی هەواڵی فەڕمی وڵاتەکەی ڕاگەیاندووە، پاسەوانێتیی فڕۆکەخانەی بەغدا لەلایەن چەندین کۆمپانیای ئەمنی دەرەوەی ئێراق بە نموونەی کۆمپانیا ئەمنییەکانی ئەمریکا و بەریتانیا دابین دەکرێت. ئەو کۆمپانیایانە جیا لە ئەرکی خۆیان کە پاراستنی ئەمنیەتی فڕۆکەخانەیە، هاوکات کاری سیخوڕی بۆ وڵاتەکانیشیان دەکەن. هەر ئەوانیش زانیارییان لەسەر هاتنی قاسم سولەیمانی بە ئەمریکا داوە. هاوکات لەگەڵ کوژرانی قاسم سولەیمانی دەنگۆی ئەوە بڵاوکرایەوە کە لەنێو گروپەکانی حەشدی شەعبیدا زانیاری لەسەر هاتنی قاسم سولەیمانی بۆ بەغدا بڵاوکراوەتەوە و ئاگادار بوون کە مەهدی موهەندیس نزیکترین کەسایەتی نێو حەشد لە سولەیمانیەوە دەچێتە پێشوازی و ئامادەکاریەکانی ئەبو مەهدیان بۆ پێشوازی لە سولەیمانی هەست پێکردووە. هەر بۆیە گروپێکی حەشدی شەعبی بە ناڕاستەوخۆ زانیاریان لەسەر هاتنی قاسم سولەیمانی بە ئەمریکیەکان داوە، بەڵام دەستەی سەرۆکایەتی حەشدی شەعبی لە بەیاننامەیەکدا بە توندی ئەو دەنگۆیانەی بە درۆ خستەوە. لە یەکێکی دیکە لە ئەگەرەکاندا دەوترێت قاسم سولەیمانی لەسەر داوای عادل عەبدولمەهدی سەرۆک وەزیرانی کاربەڕێکەری عێراق هاتووەتە عێراق، چون وا بڕیار بووە کە عەبدولمەهدی وەڵامی سولەیمانی بە عەرەبستانی سعودیە بداتەوە، بەمەش کاتێک سعودیەکان پرسیاری وەڵامەکەیان کردووە، عەبدولمەهدی وتویەتی لەم چەند شەوەدا وەڵامتان دەدەمەوە، ئەمەش نیشانەی ئەوە بوو کە سولەیمانی دێتە عێراق و دەزگای هەواڵگری سعودیە زانیاریەکانی بە ئەمریکا گەیاندووە. جیا لەمانە چەندین سیناریۆ و ئەگەری دیکە ڕەچاو کراوە، بەڵام تا ئێستا بە ڕەسمی هیچ کامیان پشتڕاست نەکراوەتەوە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام. لا حول الله.